براکە داکوتینە لەگەر مامە ڕێژیاری خۆشەویست. ئای دەردم شیلانم هەزار ماشەڵا جوانم بەژنی دەرعی زەرانم مەمشی دەڵێی فنجانە زولفی دەڵێی ڕیحانە چاوی پڕ لە دەرمانە دەمرم دەردم گرانم جەرگم بۆی پڕ لە ژانە ماوەی ساڵێ یارم بوو ئێستا لێم پەشیمانە لەسەر دوو چاوی بەعزی جێگام بۆتە مەیخانە بێوەفا بوو جێهێشتم ئەمنی دا بە بێگانە بە نەعلەت بێ ئەو جوانەی بێوەفا و بێ پەیمانە نازانم لەم من زیاتر کێیە بۆی چاوەڕوانە شادی سەد ڕۆژگاری لەگەڵم شان مەشانە ئەوەش ئەمەم مەسیفی بۆی دەڵێم بە پیاوانە بۆ سێبور خۆشناوی سەروەرم مەریوانە بە شادی سەید سامی دەڵێی ئەمنی وەلانە سەید ڕێبواری دەدوێنم دەڵێی شێخی سەنعانە بە شادی سەید محەممەدی سەید ئەحمەد لەگەڵوانە لە کێیە سەید ڕێدار بۆی دەڵێم بەو چاوانە سەید عەبدولکەریم ئەو پیاوی نێو پیاوانە سەید بەشدارم خۆش دەوێ سەید غەمبار لەگەڵوانە هەڵمە جوانم تەسویر کە بۆت دەڵێم بەو چاوانە ڕێژیار بە نەشەی لێ بایەدارم بێ خوایە بۆی دەڵێم بەو چاوان زانیار بە نەشەی لێدا وعدەیڵێن بە دۆستانە لەگەڵ ڕێژیار مەسیفی دەنگی دەڵێی هاوانە دەنگی دەڵێی هاوانە. ئای دەوای دەردەم ئەو جوانە ئەو جوانە ئەو جوانە ئەو جوانە ئەو جوانە بۆنی زوڵفی ڕیحانە دەڕوا دەڕوا بەڕێدا بە دەڵێی مانگی تابانە بریسقەی زوڵفەکانی وەک ئەستێرەی ئاسمانە بۆ من شێتی جوانیتم لە تۆش قەدرم بزانە هەتا کەنجێ ئاوا بم وا نابێ ئەو دەورانە ڕۆژێ پەشیمان دەبی دەڵێی دڵ پەشیمانە ئەو کاتیش دادت نادا بەندە لە گۆڕستانە ئەو کاتیش دادت نادا بەندە لە گۆڕستانە عەبدولکەریم شێخانی بۆ خۆ ئەو مشتەریانە شریکەی عەبدولکەریم چونکە ئەهلی شێخانە شەرتە جوانی بۆ دەڵێم بۆ خۆ ئەو مشتەریانە ئەشهەدو لەلای ئەشهەدو لەلای دایە هەرچی سیارەی نیسانە ئەشهەدو خۆی یەکەمە لە نێو ئەو مەعرەسیانە ئەمنی جوانی بۆ دەڵێم لەو شعر و کەلیمانە خۆشحاڵم ئەو شوکانە کاکا مانجم لە شانە دەبا مەوزوعێوەکەین لەبەر دڵی دۆستانە دەبا مەوزوعێوەکەین لەبەر دڵی دۆستانە ئەوە مۆندیال دەڕواتن ئەوە مۆندیال دەڕواتن پڕ پڕ لە یاریزانە من جمهوری مێسیمە سەیدیش کەیفی خۆیەتی دۆستی کام یاریزانەیە. بەسەر دەشت و سەقز و بانە و بە چاوێکت هەرزانە خودا بۆ خۆی دەزانێ هەڵاتن عەوتەوانە کەم بەرەی تەڵای بەستێ و لەگە کراسی شێخانە یاخوا عەمرم نەمێنێ بۆ زولفەی نەمەشانە لە تەوە ئەوی بەدەنی فەقەت چاویم پێ جوانە و شەیدای زین و کاکەمە من کوشتەی تیر و تانە لە شەیدایی دامەزنون وەک من نەبووە دێوانە فەرهاد بە قڵینجی کوژرا من بە زەوری زەمانە شادی سەی سامیە ئەمشۆ لێرە میوانە سەی ڕۆژگارم خۆش دەوێ بۆی دەڵێم بە پیاوانە بۆ هاوڕێ شێخانی مەردنە ئەو شێخانیانە ئەوەش ئەمەم مەسیفی بۆچی لێم نیگەرانە بۆ سێبور خۆشناوی سەروەرم مەریوانە سەید ڕێبوارم خۆش دەوێ دەڵێی ئاغا سوڵتانە لەگەڵ ڕێژیار مەسیفیم وعدەیڵێن بە برایانە بە شاری مام ڕێژیاری مەشهوری کوردستانە من جمهوری فەڕەنسام کاسەکە بۆ خۆمانە کاسەکە بۆ خۆمانە. ئای وەک تۆ دەیکەی وانابێ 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 وەڵام ماڵت خرابێ لەوەرە جارێ بمدوێنە بۆ جارێ وەفات نابێ لەوەرە جارێ بمدوێنە بۆ جارێ وەفات نابێ زۆرە ترسم باوانم ئەو دنیایە خرابێ ئەو دڵە شێت و شوورم بە مردنێ ئاشنابێ ئەو دڵە شێت و شوورم بە مردنێ ئاشنابێ گوێ بگرم مامە سەید دەبا جوابەکەم وابێ گوێ بگرم مامە سەید دەبا جوابەکەم وابێ هەر ئەوەی ڕیازی بێ چی بە ڕیاز ئاشنابێ هەر ئەوەی ڕیازی بێ. نابێ زیبەر یازداش نابێ دەزانێتن ئەو کاسە بەخوا لە بۆنگۆ نابێ دەزانێتن ئەو کاسە برا لە بۆنگۆ نابێ بە دەردی کابرا دەڵێ برایەکەم بۆی نابێ برایەکەم بۆی نابێ. ئای کوانێ وەک یارم جوانن شەو بۆ گوڵای گەزیزە کوانێ وەک یارم جوانن شەو بۆ گوڵای گەزیزە شیوەن و گریانی من لە تاوی عەری عەزیزە خدای بۆ خۆی دەزانێ ملەتێکە لێم زیزە لە دووری بەژن و باڵای هەموو کاتم فایزە دەڵێمە یاری چاومەست بەسیا و نەعز و فیزە جارێک بڵێ خۆشمەوێ بۆم دەبێتە معزیزە حەقا و نیگا و نازی تۆ جوانترین سوپرایزە دەست هەڵناگرم لە بەعڵەت لێم دەن بەسە شیویزە شادی سەد ڕۆژگاری لەکن بەندەی فایزە سەید محەممەدی دەدوێنم نەڵێی بە هەوا فیزە بە شادی سەید ئەحمەدی پایەدار بێ خوایە لەکن بەندەی عەزیزە بۆ هاوڕێ شێخانی من زەوەکەم لەزیزە لەگەڵ کاک ڕێژیار دەیڵێم دەیخوڵقێنین معزیزە سوێن بە دین و ئیمانم هەر فەڕەسە فایزە هەر فەڕەسە فایزە. هەی وە گوڵ گوڵم وامەکە لەو نازەت شێتم مەکە هەی وە گوڵە گوڵم وامەکە لەو نازەت شێتم مەکە ئەگەر دەڕوا لە زادە پیاوی دێوانت دەکات بەژن و باڵای باریکە چەندە جوان سەرما دەکات هەزار جوانی وەک من بەو نازەیە شێتەکات هەزار جوانی وەک من ئەبەو نازەی شێتەکات سڵاو لە مامە سەیدی باگلەیم لێ نەکات ئەسڵاو لە مامە سەیدی باگلەیم لێ نەکات ئەویش حەقی خۆیەتی ڕیکلام لە بۆوانەکات جمهوری فەڕەنسایە و ڕیکلامیان لە بۆ دەکات نەمرین ئاخری دەیبینین کامە کاس برند دەکات نەمرین ئاخری دەیبینین کامە کاس برند دەکات ئەم من میسی بناسم پێنج پێنجە ڕێزیانەکات ئەم من میسی بناسم پێنج پێنجە ڕێزیانەکات فشەی بە وەزعەکەی دێو فشەی بە وەزعەکەی دێو هەر زوو زوو قەسیانەکە هەر زوو زوو قەسیانەکە. ئای عەنتیکەیە و مەنتیکە دایکە شەقەی بەڕۆی وێنەی کۆترە باریکە ئازادی لەسەر ژێڕم لەگەڵ سەنگە ڕەشیکە دەڕوا خۆی دەلەنژێنێ وەک سەیارەی مەلیکە خودا بۆ خۆی دەزانێ لێ هات و خۆز و شیکە لە بەراو مەمکەی دەوەرم دەڵێی لیمۆ فەریکە لەسەر دەستی داناوە ئەو سەعاتە شەریکە زانیار بە گرژی لێدا تا دەتوانی گرژیکە بە شادی سەسامی چاو لە ئامەز یاخیکە لەگەڵ ڕێژیار مەسیفی بەڕوا دەڵێی پەلیکە شاد بێ ئاغای مەسیفی کەلیمەی پڕ تاکتیکە ئەو کاسەش بۆ خۆمانە وەکی کاسەکەی دیکە وەکی کاسەکەی دیکە. هەی دەڕوات و لەنزەی دەکا واگ وەنەوشەی ویلکەپی هەی دەڕوات و لەنزەی دەکا واگ وەنەوشەی ویلکەپی زۆرە ترسم تووشی بم شەپ لێ بدا شەپی زۆرە ترسم تووشی بم ئەگوڵە لێم بدا شەپی بەینەڵا چەندە جوانە بەینەڵا چەندە جوانە واگ وەنەوشەی ویلکەپی سڵاو لە مامە ئاماز نایڵێم بە تەپە تەپی سڵاو لە مامە ئاماز من نایکەم تەپە تەپی گشت تەشکیلی فەڕەنسای نابێتە قاچی چەپی نابێتە قاچی چەپیێ. ئای لە بەراو بەژنەی دەوەرم هەڵچۆ وەک دار هەنجیری نەعوێرم بچمە ژوانێ لەبەر پیسەی باپیری دڵدارم خۆشەویستم بۆ ئامات و زویری واز لە باڵت نایەنم هەتا دەورانی پیری دەڕوا خۆی دەلەنجێنێ وەک سەیارەی کامیری بە شادی سەید دانایە بۆ من گەورە و ئەمیری شادی سەید سامیشە جێگای ڕێز و تەقدیری بژی هاوڕێ شێخانی دەڵێی کوڕە و وەزیری لەگەڵ ڕێژیار مەسیفم نەتبینم بە فەقیری لە ئێستا پێدەکەنن دەبێ بگرین ئاخیری دەبێ بگرین ئاخیری. هەی دوای دەردم مامینا سەر هەڵێنە و بمبینە دوای دەردم مامینا سەر هەڵێنە و بمبینە دەی گورگە منت خۆشەوێ توخوا وەرە بمهینە دەی گورگە منت خۆشەوێ توخوا وەرە بمهینە ئەی بمهینە ئەی بمهینە ئەی بمهینە لە حەزابی زڕدایک و لە بابم دەرم بینە وا خەریکە دەمکوژن هەموو گیانم شینە وا خەریکە دەمکوژن هەموو گیانم شینە وەک کچێکی بێتاوان. حەزم لە پێکەنینە وەک کچێکی بێتاوان حەزم لە پێکەنینە ڕێژار فیدای ناوت بم خێرا وەرە بمهینە ڕێژار فیدای ناوت بم خێرا وەرە بمهینە ئەوەش بۆ مامە سەیدی ئەوەش بۆ مامە سەیدی لەو جوابەی جوابم هینا ئەوەش بۆ مامە سەیدی لەو جوابەی جوابم هینا ئێمە سەرمان بڵندە چونکە خاوەن میسینە پێکەنینن لێ جوانە و حەزمان لە پێکەنینە حەزمان لە پێکەنینە. ئای دەوای دەردم خازانە دڵ بە دواری تۆ شادە ئۆه گرتم دوجارم باس کرد هاواری دەکردانە ئەگەر ئەو کچە شیرینە ئەمنی نەتاو فەرهادە تازە تا ڕۆژێ دەمرم ئەو چاو جوانم لە یادە بە نیگای چاوت مەستم بەبێ شەراب و بادا دەترسێم لە یەک مەکەن دنیایەکی فەسادە بە شادی سەید ڕۆژگاری پیرۆز بێ ئەو ساڵیانە سەید سامی دێرەیە ئەو بەندەم بۆ هەوالە لەگەڵ ڕێژیار مەسیفیم دەیڵم دڵ پاک و سادە منتەخەبی فەڕەنسای هیچ کەسێ خۆی لێنادا دووبارە مامە ڕێژیار ئەو بەندەم بۆ هەوالە ئەو کاسەی دەیبینی خۆشم دەوێ بێڕادە بە دین و بە ئیمانم میسی دەستی لێنادا میسی دەستی لێنادا. هەی خۆ من لە دووری باڵات وابوومە بە دێوانە تۆ شەمی من وەروانە هەی تۆ شەمی من پەروانە دەوەرە جوانەی باوانم قەدری ئەو دڵم بزانە من لە دووری باڵای تۆ هاوڕێم لەگەڵ گریانە هەتا کەنجێ ئاوا بم ئاوا بم ئاوا بم ئاوا بم دەبڵێ چیم تاوانە لێم گەڕێ دەست بگێڕم گوڵم لە نێو مەمانە ئەو زوڵفانەی چەند جوانن لەسەر شانی پەخشانە ئەو زوڵفانەی چەند جوانن لەسەر شانی پەخشانە ئەمن و سەید ئامازین دەیڵین لەو کەلیمانە زموری فەڕەنسایە و پڕپڕ لە یاریزانە زموری فەڕەنسایە پڕپڕ لە یاریزانە ئێمەش خاوەن میسینە بەسە بۆ هەموویانە ئێمەش خاوەن میسینە بەسە بۆ هەموویانە بەرزەکە و ماسی دەکا بە بەرچاوی هەمووانە بەرزەکە و ماسی دەکا بە بەرچاوی هەمووانە چونکە خەونی خۆیەتی قابیلیشیەتی گیانە چونکە خەونی خۆیەتی قابیلیشیەتی گیانە خاوەن حەوت بالۆندۆرە ئەو بۆ خۆی یاریزانە خاوەن حەوت بالۆندۆرە ئەو بۆ خۆی یاریزانە وەڵڵا ئەو کاسەی ببە هەفتەمی چاوەڕوانە وەڵڵا ئەو کاسەی ببە هەفتەمی چاوەڕوانە بۆ کاک مالیک شێروانی قەدری لەسەر سەرانە بەدڵی پێدا هەڵدەرێم بەدڵی پێدا هەڵدەرێم هەڵکەوتوە پیاوانە بەدڵی پێدا هەڵدەرێم هەڵکەوتوە پیاوانە ئەوەش یادی دیلانی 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 هەم دکتۆر هەم دەرمانە ئەوەش یادی دیلانی هەم دکتۆر هەم دەرمانە شەرتە جوانیان بۆ دەڵێم لەو شعر و کەلیمانە شەرتە جوانیان بۆ دەڵێم لەو شعر و کەلیمانە ئێوەش وەرنە کۆتایی. ئەلۆ ئای پێم ناڵێ تاکەی وابم هەرغەم دەدا عەزابم ئەو کاتەم لەدا خۆشە هاوڕێ پێشی شەڕایەم ساقی وەرە بۆم پێکا نازانم بۆ مەزناوم هێم دڵ تەنگ و غەمبارم دایمە لەسەر عەسابم بە هۆشیاری دەناڵم مەگەر بە مەستی چاوم بە شاری سێسامی قەزای لە ماڵێ بابم مەعدەم پارتی و بارزانی قەتت لێ عاجز نابم لەگەڵ کاک ڕێژیار دەیڵم بچووکی تۆم تامام زموری هەڵمەتی بم زموری میسی نابم زموری میسی نابم.